دوای بدوای با بریارکردنی هەڵکردنی ئاڵای کوردستان لەپاڵ ئاڵای عێراق لە سەر جەم فەرمانگە حکومی و ناحکومیەکانی شاری کەرکووک لەلایەن زۆرینەی ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووکەوە ئاڵای کوردستان لەپاڵ ئاڵای عێراق لە سەر بینای پارێزگا و ئەنجومەنی پارێزگای کەرکووک بەڕەسمی هەڵکرا لە لێدوانی کشدا بۆ دەزگاکانی ڕاگەیاندن نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک ڕاگەیاند هەڵکردنی ئاڵای کوردستان تەنها ئەرکی ئیدارەی شارەکەیە و جگە لە ئیدارەی شارەکە ڕێگا بە کەس نادرێت ئاڵەکە هەڵبکات ئەرکی هەڵگرتنی ئەم ئاڵایە نەخەنە سەرشانی خۆیان ئەمە ئەرکی سەرشانی ئیدارەی کەرکووکە بە ئەمر و بڕیاری ئەنجومەنی پارێزگای کەرکووک و من هەموو لایەنە ئەمریەکانم تێگەیانووە بە هیچ شێک و یەک ڕێگە نەدرێت کەس لە خۆیەوە ئاڵای کوردستان بەرێت بۆ سەر زانکۆ یان مەکتەبێک یا هەر دائرەیەک بە هیچ شێوەیەک ئێمە ئەوە قبول ناکەین و ئەمە زەرەر ئەگەیەنێ بەو کاری کە ئەمانەوێ بیکەین بۆی برایەتی لە کەرکووک بەهێز بێت و کەس هەست نەکا کە لێرە خراوەتە کەنارەوە وەکو هەموو هەست بەوە بکەن کە بەشێکن و ئایندەمان لەم شارە هەموو بەیەکەوە بەستراوە لەبارەی دەنگۆی ڕاگرتنی موچەی فەرمانبەرانی کەرکووک لەلایەن حکومەتی بەغداوە پارێزگاری کەرکووک بە دووری زانی بەغدا هەنگاوی لەو جۆرە بنێت ئێمە هێشتا هیچ ناڵین هەڵوێستمان چییە ئێمە هیوادارین بڕیاری وانەدرێ و سزای بە کۆمەڵ بە هیچ شێوەیەک قبول ناکرێ و من وابزانم زەرەر بە عێراقی شەگەیەنێ هاوکات ئاڵای کوردستان لە سەر بینای قایمقامیەتی ناوەندی شاری کەرکووک بەرزکرایەوە و قایمقامی ناوەندی شارەکەش ڕایگەیاند ئەوەی ئەمڕۆ جێبەجێکرا هەنگاوێکە بەرەو بەدیهێنانی ئامانجەکانی دیکە کە خۆی لاگەڕانەوەی کەرکووک بۆ سەر هەرێمی کوردستان دەبینێتەوە ڕۆژێکی زۆر زۆر خۆشە لە ژیانی ئێمەیە یەکێکە لە خۆشترین ڕۆژەکانی کەوا ئێمە بەڕاستی بەشانازیەوە باسیەکەی نیمڕۆ ئاڵای هەڵکردنی ئاڵای کوردستانە لەسەر هەموو فەرمانگەکانی کەرکووکدا و ئەمە دیارە هەنگاوێکە بۆ ئەو ئامانجانەی تر کە ئامانجی گەڕانەوەی بۆ سەر هەرێمی کوردستانە و ئامانجی سەربەخۆیی کوردستان بە یەکجارێکی دوای نزیکەی 14 ساڵ لە ئازادکردنی شاری کەرکووک و 3 ساڵ پاراستنی ئەم شارە لەلایەن هێزەکانی پێشمەرگەی کوردستان لە هەڕەشە و مەترسیەکانی داعش ئەمڕۆ بۆ یەکەمین جار ئاڵای کوردستان بەڕەسمی لە سەر بینای فەرمانگە حکومی و ناحکومیەکانی شاری کەرکووک هەڵکرا ئاکۆ حەمید کەناڵی ڕێگا کەرکووک